مەگەر بەس خوای گەورە فریام بکەوێت. ئەوە شانزە و حەڤەی مانگە شانزە و حەڤەی مانگە پێم عەیب نییە چونکە خاوەنی دوو خزمەتگاری جەنابت پێم عەیب نییە باین دەستکەم بە کۆمەک کۆکردنەوە بۆ کرێخانەکەم بۆ کرێی کارەباکەم بۆ بژێوی ژیانم. بۆچی بەس هی من ڕێگە پێدراو نیە هی ئەوان ڕێگە پێدراوە لە کاتێکا من نانی دوو مناڵ پەیاکەم. کاتێ بوو ئێرە شوێنی پەیداکردنی بژێوی ژیان بوو، بەڵام لە ناکاو لە هەفتەی ڕابردوودا تیمەکانی شارەوانی بەشی زیادەڕەوی هاتوون و سەرجەم ئەم کەپرەیان ڕووخاندووە و ئەمە حەتمەن کە پێشتر ئاگاداریان کردوونەتەوە لەسەری کە لای بەرن لێرە لەبەری شوێنەکە تەجاوزە، بەڵام ئەمان ویستویانە مامەڵەی بۆ بکەن. من ئەچمە لای کاگەردی کە خاوەنی کەپرەکەیە، کاگەردی سڵاوت لێ بێم کاتەو باش. شارەوانی ئاگاداری نەکردنەوە کە ئەم کەپرە لابەرن لێرەیە؟ سەرەتا بەخێر بێن سوپاستان ئەکەم بۆ ئەوەی کە منتان بەسەر کردەوانێ وەکو ئاگادارکردنەوە ئاگاداری کردوینەتەوانێ بەڵام من خۆم خودی خۆم نزیکی ساڵەکە لێرم ئەو ڕۆژێک کە ئەوراقەکەم بۆ هاو من ڕۆژە دوایەوە مەحامیم گرتووە کە خەریکی مەعامەلە بن بۆ شوێنەکەم و بەشی بەکرێدانم بۆ بکەنەوانێ بەڵام بەداخەوەم لە دوای ئەوەی کە خەریکی مەعامەلەکەش بووم تەلەفۆن بۆ مەحامی ئەکەم هەر ئەڵێ بە سێ مەحامی ترەوە لە مەعامەلەین ئەگەر لە مەعامەلە بن من سەعات دە و نیو تەلەفۆنم بۆ کرا بەرەو دراوسێ تەلەفۆنی بۆ کردم وتی کاکە وەرە بۆ کەپرەکە و کەپرەکەتیان ڕووخانووە ئیتر ئەمەش با بڵێن بەشی شارەوانی و ئیشی مەحامییە. باشە بژێوی ژیانتان لەسەر ئەمە بوو دوای ئەمە بژێوی ژیان بەچی دابین ئەکەن؟ مەگەر بەس خوای گەورە فریام بکەوێت ئەوە شانزە و حەڤەی مانگە شانزە و حەڤەی مانگە پێم عەیب نییە چونکە خاوەنی دوو خزمەتگاری جەنابت پێم عەیب نییە باین دەستکەم بە کۆمەک کۆکردنەوە بۆ کرێخانەکەم بۆ کرێی کارەباکەم بۆ بژێوی ژیانم بۆ کامیان ڕاکەم. دوێنێ شەو ڤیدیۆیەکە بۆ ناردم دوو مناڵەکەتی تیا بوو بەڵێ ئەگریان ئەمە خزمەکارێکی ئەندە ئەمە خزمەکارەکەی تریاندا ئەمەیان بوو کە ئەگریا ناوی هێلیایە. هێلیا چۆنی؟ باش. بۆچی ئەگریای؟ بۆ کەپرەکە. بۆ؟ کەپرەکەیان ڕووخاند. تۆ زوو زوو هاتی بۆ ئێرە؟ ئا. چی دەکرد لێرە؟ لێرە ئیشمان کرد بۆ باوک. ئیشت بۆ کردن؟ لە قوتابخانەی؟ ئەی تەمەن درێژ بی خاتوون بۆ لەمە دوا بژێوی ژیانتان چۆن دابین ئەکەن؟ وەڵای تر چاوەڕێی خوای گەورەین بژێوی ژیانمان ئەمە بووە ئێمە مەبلەغێکی زۆر پارە لەسەر ئەمە قەرزارین من خۆم خاوەن پێداویستی تایبەتم لێرە ئیشمە کرد هەموو ئەم دراوسێیانە ئەزانن ڕۆژانە ئێمە کاری ئێرە لێرە ئیشمانە کرد هەشتی بەیانی نۆی بەیانی ئەهاتین ئەمان کردەوە هەتا دووی شەو چامان پێشکەشی خەڵکە کرد لەفەمان پێشکەشی خەڵکە کرد بەڵام ئەوان زۆر بێ زەمیرانە هاتن زۆر بێ ویژدانانە هاتن. ئێوە هیچ کام لە ئەشیاکانتان لە ژێر کەپرەکە دەرنەیەنە؟ زۆر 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 یعنی شتەکانمان زۆر بە کەمی هەمووی خەسار بوو ئەمنە بێ زەمیرانە لێیان نابوو نۆکاوەکان هەمووی ڕۆشتبوو بۆ سەر جادەکە یعنی ئینسانە بێ وابێت ئینسانیەت ئاوایە ویژدان ئاوایە تۆ کە لە کاتێکا بژێوی ژیانە لەسەر ئەوە بێت من خۆم خاوەن پێداویستی تایبەتم بە هەوی کەمەندامی چوومەتە سەرۆکی شارەوانی ئەمە جوابانەوەکەی بۆ بۆ من. باشە پارێزەرەکە چی وەڵاممانەوە؟ پارێزەرەکە چی وەڵاماتەوە هیچ وەڵام نایەتەوە ئەوەڵێ من هیچم پێ ناکرێت لە کاتێکا هەمووی لەسەر ئەو جادانە ئیشەکەن ئەی بۆ هی من وای لێ هات. ئیتری لێ لەسەر ئەم ڕێگایە؟ کاک دیلان گیان لە با بڵێم لە مارکێتی ناوەوە تاکو ئەگەیتە لای ڕەزەکە با ئەگەر بکەوتە قەزای سوێن خوارد سوێنە بۆ خۆم لەم مەنتیقە گەورە بەس من ڕوخام بەس منیان تێشکان بەس ئێمەیان وا لێ کرد. و بە پێی باشە بۆ بەس تۆ؟ وەڵاهی نازانم با بڵێن شکاتم لێ کرابێ خۆ سوپاس بۆ خوای گەورە ئەوە ساڵێکە لێرەم هەتام دەقەی پەنجەکی غەڵەتم بۆ ڕانەکێشاوە کەسم نییە جەماعەتی با بڵێن ماتۆڕسوارم نییە سوپاس بۆ خوای گەورە بە درێژای ڕۆژگار عایلە ڕووم تێکا گەجەر و گوجەریم نییە سوپاس بۆ خوای گەورە هەموو دراوسێکانە بۆ کۆکەم و یەک لێیان لێم نییە بڵێ بڵێ کاکە ئەم شوێنە بێزاری کردووین. وتێ هەوێی تەندروستیتان هەیە؟ بە هەوێی سەحەشمان هەیە ئیش ئەکەین. نە نە هەوێی سەحە ئیشمان نەکرد تۆ هەوێی سەحە و نەدەرنێناوە تەندروستی؟ هەوێی سەحەمان هەیە بەڵێ بەڵێ هەوێی سەحەمان هەیە دەفتەری سەحەمان هەیە هەموویم بە قانونی تەواو کردووە. باشە ئێوە ئێوە هەوڵتان نەیە کە مامەڵەی بۆ بکەن ئەمە بە کرێ پێتان با شارەوانی؟ دەجار هەوڵمان ناوە نامەی تایبەتمان بۆ ناردووە لە بەشی ئاسایشی گشتیەوە مدیری ئاسایشی گشتیەوانێ بەڵام بەداخەوانێ ڕەفزی پێهێنا ڕەفزی پێهێنا. نامەی تایبەتی شەخسی ئاسایشی سلێمانیم بردۆتە سەرۆکایەتی شارەوانی بەڵام ڕەفزی وەرگرت نازانم بۆ ئەویان نازانم. زیانەکانتان بە چەندێک هەڵنێرێ؟ وەڵایی ڕاستی دروستی بێ کە بە قەرز و قۆڵە. تەکلیف و تەکلیف کاری من پارەکەم قەرز کرد تقریبا 12 ملیۆن و نیوم قەرز کرد ئەو ڕۆژەی کە ئاوان لێکردم و کە بێڕستیان کردم ماڵوێرانیان کردم باواش بڵێم نزیکی 8 ملیۆن و نیوی ڕێک زەڕێم لەگەشتووە من. داواکاریتان چییە لە لایەنی پەیوەندیدار؟ داواکاریمان هەیە هەموویان بێنە سەر خەت بزانن ئەم شوێنی ئەم ئیشەی ئێمە بۆ وای لێ هات بژێوی ژیانی ئێمە ئەمە بووە بۆ وایان لێ کردووە باشە لە بێنە سەر کاتێکا خەت. لە کاتێک ئەوان لەوانەیە وەڵامەکەیان ئەوە بێ کە پێشتر ئاگاداریان کردوونەتەوە کە ئەم شوێنە تەجاوزە، زیادەڕەوییە. ئاخر بەس بووە بۆ هی من زیادەڕەوی بێ ئەی بۆ ئەوانی کە زیادەڕەوی نییە کاک دیلان باشە من لێرەوە ئەڕۆم هەتا مارکێتی نەوا بزانم چەند کەپریکەی لێیە بۆچی بەس هی من ڕێگە پێدراو نیە هی ئەوان ڕێگە پێدراوە لە کاتێکا من نانی دوو مناڵ پەیا ئەکەم.